توبەکردن جێبەجێکردنی فەرمانی گەورەی خدای میهرەبانە تەبارەک و تەعالە کە داوای کردووە لە بەندەکانیان لە بەندەکانی خۆی ئەگەر هەڵەیان کردو کەوتنە داوی ئیبلیسەوە دەست بەجێ بگەڕێنەوە بە لای خوا و خوای گەورەش دووبارە و سێبارە و چەندان بارە توبیان لێ قبول دەکا وەریان دەگرێت وتوبوا إلى الله جميعا أيها المؤمنون بو لعلكم تفلحون أي بروا داران تيك راب بقرين وبولاي خدا وتوبة بكن بو أوي سرفراز بن كواتا هركس يتوبة بكا بدل نيايه وسرفراز دبير سري نوي تاوانا كان لري توبة دبيت يا أيها الذين آمنوا توبوا إلى الله أي بروا داران بتواوي بقرين وبولاي خوا بو عسى يكفر عنكم ذنوبكم بوی خدای گەورە تاوانەکانتان بۆ بسڕێتەوە و وەکو پێغەمبەری جە فەرمێ صلی الله عليه وسلم التائب من الذنب كمن لا ذنب له ئەو کەسەی تۆبە لە تاوانی بکا وەگەو کەسە وایە کە هەرگیز ئالوودێ و تاوانە نەبوو بێوەنجامی نەدابێ خەڵاتێکی تریان هەیە ئیلا من تاب و ئامن و عەمیل عەملا صالحا فأولئك يبدل الله سیئاتهم حسنات ئەوانەی بە ڕاستەقینە تەوبەیان کردووە بڕوایان هێناوە و خوای گەورە کارە خراپەکانیان بۆ دەگۆڕێ بە کارە چاکە یان لێرە بە دواوە کاری چاکەیان زۆر پێدەبەخشی ئەنجامی بن یان ئەوە تاوان و خراپەکانی پێشوویان بۆ دەگۆڕێت بە چاکە پیاوێک ناوی ئەبی تەویل شەطب الممدود بوو هاتە خزمەت پێغەمبەر صلی الله عليه وسلم ئەوەندە پیر و بەساڵا چوو بوو أفرمي بروكاني سقطت حاجباه من الكبر من الكبر أو أن دقوا ربو بروكاني هاتبو خوارو لبيريا وتيي بيغمبري خوا شي دالي بران برمرو في قيشوة أم ثمنة شاكيشي نكردوا تاواني جنما ولا سرزوي عن جامينة دا فرمي تو إيمانت هنا وفرمي بالي من شايت يدم كخدا تاكو تنهايو توش بيغمبري خواي فرمی لێرە بە دوا و چاکە بکە خدای گەورە هەموو ئەو تاوانانەی پێشووت بۆ دەگۆڕێت بە چاکە کەواتە خەڵاتیان هەیە تۆ بەکاران ئەگەر بگەڕێنەوە تاوانەکانیان بۆ دەکرێتە چاکە و لای خوای گەورە بۆیان هەژمار دەکرێت پێغەمبەرانی خوا وەکو پێغەمبەر نوح و پێغەمبەرانی تر عەلەیهیم السەلام داوایان لە قەومەکەیان کردووە زۆر داوای لێبوردن و داوای لێخۆشبوون و تۆبە بکەن لای خوای خۆیان تەبارەک و تەعالا چونکە لە ڕێی ئەوە واوکو پێغەمبەر نوح فەرمی ئیستغفیرو ربکم ثم توبوا علی داوای لێخۆشبوون بکەن و پاشان تۆبە بکەن ئەگەر ئێوە وا بکەن یومدیدکم بئموال و بنین و یجعل لکم جنات و یجعل لکم ئەنهارا خودای گەورە یومدیدکم بئموال نەک یەکمال چەندەها جۆر سامانتان دەداتێ لە ڕێی چیەوە لە ڕێی تۆبە و بنین نەک یەک ئیبن چەندەها منداڵی جوان و چاکتان دەداتێ بۆیە هەندێک لەوانی کە خودا منداڵی پێ نەداون ئەگەر سا چەند ڕۆژێک خۆیان تەرخان کردن بۆ داوای لێخۆشبوون لە خوا و ئەستەغفیرولڵا و تەوبە ئاسەوارەکەی وەکو وعدەکەی خوا بەڕاستی دەبینن و یەجعەل لەکوم جەنات ئەگەر یەکی حەزی لە باغ بێ ئەوە فەرمێت چەندان باخی زۆرتان پێدەبەخشێ ئەگەر یەکی حەزی لەوە بێ بیرەکەی ئاوی تیابێ و یەجعەل لەکوم ئەنهارا خودا چەندان ڕووبارتان بۆ ئاو پێدەبەخشێ ويزيدكم قوة إلى قوتكم شند إيستاب توانا توانا كانت هن برو بيدا وزيادك توانا عقل توانا شاو توانا ميشك توانا سامان همو جور توانا كان ويمتعكم متاعا حسنا ظلنياش بن جيانشي خوش تان بيدا بخشي لدنيا بيش قيامت